سلااو ڕێز دووبارە ئیرۆ دۆ ڕاستیە ئەس بێژم ئتیفاقا ئاسایشی و ئابووری یا دەناوبەرە عێراق و تورکایە ئیدی لە جێیەکیدا تەقیا لە کو تەقیا لە کەرکووکەی تەقیا چما تەقیا جارە یەکەمین حکوومەتە عێراق ئانژی ئارتێشا ڕسمیە عێراقێ چەکێ دژە ئاسمانی چەکێ بەرگریە ئاسمانی پاراستنە ئاسمانی یا فەڕەنسی بەکارئانی و لە هەمبەری تورکایە بەکارئانی و بالەفڕەکە بێفڕۆکەوان دڕۆن یا هەری پێشکەتی و یا هەری مەزن یا دەوڵەتە تورکایە لە کو لە کەرکووکەی خستە خوارێ لە چکیژان دەمێدا خستە خوارێ لە دەمێکیدا خستە خوارێ کو دەوڵەتە تورکیا پڕ ناڕەحەتە کو لە کەرکووکێدا ئیدی پشتی هەڵبژاردنێ حکوومەتە کەرکووکێ پێک هاتوو و پارێزگەها کەرکووکێ کەتە دەستێ کەسێکی یەکێتیە و بوویەر دەدەمەکی وسەدا دەرباز دەبە بێگومان گەلێک شڕۆڤێن جودا لەخۆ دەگرێ یا یەکەمین گەلۆ ئاڤیەک کو لە کەرکووکێ چێ بووە کو پشتی هەڵبژاردنان چێ بووە و پشتی وەیەکە چێ دەبێ کو خەڵکێن عێراقی بە تایبەتیژی عەرەب پڕ ناڕازینە سیاسەتمەدارên عێراقی بەرپرسیارên ئارتێشە عێراقی دەبێژن ئەم نەوێرن لە ماڵەخوا بێن دەرڤە ji ber ku gava ku em tên derve civaka Iraqî tên pêşiyama و dibêjin hûn li hemberî dagîrkariya Tirkiyeyê çima tiştekî nakin gelo hûn pêrana an na erdê me tê dagîrkirin gundiyên me direvin tên kuştin birîndar dibin gundê wan tên şewitandin erdê me dişewite û ev yek çima heta niha geştî wî astî û çima hûn li hemberî wê tiştekî nakin di demekî wisa de di heman demê de mirov lê dinêre îdî Tirkiye min li bernameya dô de behs kir Tirkiye stratîjiyek pêş dixe hem li Kurdistana Tirkiyeyê hem li Kurdistana Iraqê ew jî çi ye stratîjiyekî wisa ye ku bexwe siyaset dike stratîjî dinexşîne û dewarê eskerî de hêzên xwe bikardîne lê di heman demê de li Iraqê de ji aliyekî bi pedekê re ketiye nav îtîfaqekî ku pedeke li pêşiya wî nabe asteng di heman demê de tiştê herî metirsîdar ew e li Tirkiye û li Kurdistana Tirkiyeyê be Hizbullah îtîfaq dike û serokê Hizbullah yanî Hûdapar berdewam bi xwe re digerîne sê çar rojî beriya niha di merasîmekî herî giring ku ji bo toraniyan ji bo netewperist û nasyonalîstên Tirk pir giring e îdî serkeftina Malazgirt li vê merasîmê de me dît serokê Hûdaparê hat beşdarîkirin lê gava ku hat beşdarîkirin û fotoğrafkişan dewir de me tiştekî neasayî dît ew jî ew bû li kelekê wî dû generalên dewleta Tirkiyeyê hebûn yek ya dinê jî Dewlet Baxçilî li wir hebû Erdogan hebû û wezîrê parastina Tirkiyeyê Yaşar Güler jî hebû ev yek nîşan dide ku dewleta Tirkiye bi xwe siyasetê dike stratêjî dinexşîne û hêzê req jî bi xwe bekardîne lê di heman demê de hem li Kurdistana Iraqê hem li Kurdistana Tirkiyeyê îdî partiyên îslamî mîna Hemas mîna Taliban mîna Elqaîde wek hêzekî operasyonal bekardîne ev li Kurdistana Tirkiyeyê
هون دبینن چوایە لە کوردستانە عراقێژی بە هەمی ڕەنگی لە کوردستانە عراقێژی ئیدی دەوێ دەمێدا یعنی دەڕاستیدا پشتی هەڵبژاردنە هەری داویە یا مەجلیسە تورکیا یا پەرلەمانە تورکایە ئەو ئیتیفاق هێدی دەناوبەرە حیزب الله یعنی هوداپار و هێزێن ئیسلامی یا کوردێن عراقێ ڕۆژ بە ڕۆژ زێدەتر پێش دکەوێ تەکیلێنوان هاتن و چووناوان ئاریکاریاوانی مادی و معنەوی و هەنێک فعالیاتێوان بە هەڤڕا یا دینی و یا استیخباراتی بەردەوام دەکەن شەڕێوانی تایبەت لەسەر جوواکێ بەردەوام دەکەن ئەو هێزێن ئیسلامیە عراقی یەک میناک ژوانە نەتەنێ پرۆپاگەندەیان ji بۆ حیزب الله دەکەن و ئانتی پرۆپاگەندەیەکی وسە لە دژی حرەکەتە کوردی یا هاوچەرخ و یا دیموکرات مەبەستێ من دەم پارتیە ئانژی هەدە پێیا بەرەیە دکەن دە هەمان دەمێدا وانە تاوانبار دەکەن و ئەو ئارتێشە تورکایە باڕاکار دەکەن بۆی لاوازکردنا حیزب الله هوداپار لێ وەک من گوت بەریا 4 ڕۆژان ئیدی ئەو بەخۆ پرۆپاغەندەیە خۆڤاڵا دەرخستن فۆتۆڕافێوان لە جەم جەنەڕالێن تورکیا دەرکەت ئەو دەمەکیدایک و ئەو کەسێن مینە سلاحەدین دەمیرتاش تاوانبار دەکەن کو دەخۆنیشاندانن کوبانێدا حیزب اللهی کوشتنە هوداپاری کوشتنە حیز ئەم دەبینێن سلاحەدین دەمیرتاش لە حەبسێدایە لێ ئەو لە دەرڤەنە هاتن و چوونێ دەکەن و دە مەراسیمە مەلاز گرتێدا بەشداری پێ دەکەن کەلێکێ دەولەت باخچەنی و گەنەڕاڵێن تورکایە دە هەمان دەمێدا ئەو پارتین ئیسلامیین کوردستانە عراقی کاری هەری پیس گەمار دکەن ئەوەکو دخوازن جڤاکێکی جاسووس جڤاکێکی ئاژان چێ بکەن یەک میناک ژوانە ئەوە کو بە سەدان بە حەزاران خوێندەڤانێن کوردستانە عراقێ یەن کو ئیمکانێوانینە بخوێنن وانە حازر دکەن و دبن تورکیا لەوەر دەدەن خوێندن و بەبێ پارە و وانە ڤەدیگەڕینن ئاڤ یەک نیشان دەدا کو پارتیەن کوردستانە عراقێ کارێکی استراتیجی پڕ مەترسیدار دەکەن وانە هەمووی پارتیژی دەناوداژی یەکگرتووە بگرا ژ کۆمەڵا دادگەریە بگرا ژ بزوتنەوەی ئیسلامی کوردستان بگرا حتا لق و پۆپ و کەسایەتیە وانی کوژوان جودابوونە حتا یەن کوکو لە پێشیا پەردێدا بە تایبەتێژی دەما هەڵبژاردناندا دژایەتیە پەدەکێژی دەکەن لێ دەوی واردیا دەخوازن خوا ئیسپات بکەن یەک ژوانەژی کارێ هەری مەترسیدار ئەوەکو جاسوسان چێ دەکەن جاسوسان چۆ چێ دەکەن وەک من گوت لە کوردستانە عراقێدا چەند مۆدیلێن خراپ چەند مۆدێن خراپ دەرکەتنە پێشیە یەک ژوانە نەشتەرگەری و عملیاتکردن و خۆشکردنا مرۆڤان یعنی خۆشکردنا دفن لوت عملیاتی لوت یا دووەمین مەسەلەن مۆدێلا کو دەرکەتیە دیپلۆماتە هەیە نینە دیپلۆماتە نەبە کەچێک تو بچی خوازبێنیە کەچێکی ماڵبات و کەچ قبول ناکەن دیپلۆماتە چییە دیپلۆماتە نینە هەڵبکی ئەم دەزانن یەن و دیپلۆماوان هەنا لە سەدی 99 ئینسانی هەری جاهیل لە باشووری کوردستانی ببورینش بۆی هەنێک کەسێن بە عاقڵ و زیرەک و کو بە کەد و ئەمەکە خۆ دیپلۆم ئانینە و بەڤی ئامانجی دیپلۆم ئاینە و خزمەتێکی بکەن تشتێکی فێر ببن لێ مەسلەیە ئەکادیمی و دیپلۆم تەنێژ بووی ناوە بێناوە ڕۆکە و بوویە ئاراژێکی شەڕی تایبەتیژی لە کوردستانە عراق ئەو یەک دەدەمێکیدایە و جیهانە پێشکەتی مەسەڵەن ئەوڕۆپا مەسەلەن بەلجیکا و ئەس تێدامە من لە بەرنمەیە دۆداژی گوت مەسەلەن هەگەر و دیپلۆمەکی تەی ئەو زانینگەهێن ئەمریکی و بەریتانی و فەڕەنسی و ئیسرائیلی هەبن و بە پەرە مرۆڤ تێدا دەخوێنن کەسێک کار نادێتە یانی
تەڤت گەڕین کار نادەنتە بەڕاستی ji بۆی ku li vê derê de mektebên bepere wek mektebekî vala ji bo navderxistinê ji bo xwe derxistinê tên zayîn ne ji bo karkirinê ya dinê jî niha di cîhana nû de meseleya dîploma nemaye meselan di van salê dawiyê de ez ji bo her karekî nû çûbim karên pêşketî yanî ku çûbim qet kesekî ji min re negotiye dîploma te heye nîne dîploma te çi ye ka dîploma xwe bide me be min re gotine tu vî karî çima dixwazî tu dikarî bikey piştre jî gava ku cewabê min erênî bûne ji min re gotine ka were keko em têstekî te bikin têstekî min kirine ku jê re dibêjin psîkoteknîk têst û ji bo wî karî gotine em te qebûl dikin an jî em te qebûl nakin niha cîhana pêşketî wisa lê hatiye lê li Kurdistana Iraqê de ew cehalet berdewam kiriye û cehalet çûye nav karên ekadîmî loma jî niha ew dewletên cîran bi taybetî jî Tirkiye ew xalê lawaz ya Kurdistana Iraqê esas wergirtiye li Hewlêrê heta li Silêmaniyê li Kerkûkê li Duhokê bi taybetî xwêndevanên ku pereya wan nîne biçin bixwînin wan e kom dikin pere didin wan alîkarî din wan firseta xwîndinê ji wan re li Tirkiyeyê amade dikin halbûkî dîplomên Tirkiyeyê û zanîngeha Tirkiyeyê û astê xwîninê Tirkiyeyê niha li dunyayê de astekî herî rezîl û daketiye lê armanc nawe armanc ew e ku wane dibin li hemberî wê karekî dinê ji wan dixwazin ew kar çi ye min hinek xwêndevan ji wan re dîtine an jî berêka însanên dinê de min zaniye ku ji wan re gotine temam were bixwîne gava ku ew çûne û mehekî xwîndin piştre gotin tu dikarî serdanekî malbata xwe bikî li Kurdistana Iraqê lê gava ku tu vegeriyayî tu her carê gerek raporekî ji me re bînî kî PKK ye kî dostaniya wan dike navê wan çi ye malê wan li ku ye telefona wan çi ye ew çi karî dikin xalê wan û bihêz û lawaz çi ye yan jî heger îmkanê te hebî fotorafan ji me re bikişîne û bişîne hemî ev kar ew e ev kar piraniyê zêdeya xwe hêzên îslamî ya Kurdistana Iraqê dikin di demekî wisa de me dît bûyerekî wisa çêdibê ku duh me li Kerkûkê dît balafirxaneya herî pêşketî ya Tirkiyeyê dixin erdê ku li gorî ew dibêjin li Silêmaniyê ber ve Kerkûkê dihat û armancekî wî taybetî hebû ez dixwazim di vî barî de hinek agahiyên cuda û nû bidin we ku dibe ku we nedîtibin min li çavkaniyên Iraqî girtine tiştê ku hûn dizanin ez wî bi paragrafekî bi cumleyekî behs dikim piştre ez dikevim ser agahiyên nû alîgirê fermandeyê parastina asmanî ya Herêmê Bakur ya Kerkûkê Emîd Ebdûselam Hemûdî aşkira kiribû ku hêza bergiriya asmanî Iraqê balafirxaneyekî diron ya Tirkiye xistine xwarê ku ji aliyê Silêmaniyê ve dihat û ew jî li herêma Çîmen li sentera parêzgeha Kerkûkê hat holê firoka balafirxana corê wî Ankayê Tirkiye ku balafirxa dronekî herî mezin ya Tirkiyeyê çavkaniyekî agedar du pênçem piştrast kir ku ew firoka li parêzgeha Kerkûkê xistine xwarê û balafira bê firoka wan an jî dronekî herî mezin e li çavkanî li kongreyekî rojnamevanî de li Bexdayê îro dîsa hinek tiştên hûr û mûr derxistin holê ew jî ku ew balafirxane dirêjbûna wî 12 metre û bilindbûna wî 3 metre û
ماتۆڕاوی لە جۆرێ PD 170 دیزڵە. هەروەها گوت خێرابووناوی سرعەتبووناوی یعنی هزاوی 180 کیلۆمەترە لە سەعاتێکیدا، یعنی درۆنێکی و پڕ سرعەت پڕ خێرا دکارێ بمەشە و دە هەمان دەمێدا یعنی ئەو 180 تەنێ ئەوێوی نۆرمالە لێ دەماک و بخوازە دکارە 380 کیلۆمەتر لە سەعاتێکیدا بەفرە. و ئەس باوەڕم دکارە 12 سەعاتان هێرش بکە، 12 سەعاتان لە پۆزیسیۆنە هێرشبوونێدا بێ و 24 سەعاتانژی وەک باڵەفڕەکە سیخوڕی لە ئاسمانێدا و لە هەرێمێدا بمینێ. هەر دەوێ چارچەوێدا چاافکانیان عەسکەرییان عراقێ لە کەرکووکێ گۆتن و 29 مەهێدا ئەو تشت هاتیە پێشخستن و لە کوو ئێڕشکردنە سەروێ دڕۆنێ لە کامپا کەیوان لە باژارێ کەرکووکێدا و ئەو فڕۆکە دیتنە لە ئاسمانێدا و گاڤک و دبینن 25 دقیقیان تعقیب دکەن پشتی 25 دقیقیان ئیدی لە بەغدای فەرمانتێ یعنی بەبێ بەغدایدا ئەڤیەک نەکردنا حتاکو دەبێژن هێزێن تەحالوفان نێودەوڵەتی لەوەیەکێ ئاگدارکردنا و داویەداژی بە سیستەما پاراستنە ئاسمانی یا فەڕەنسی کوژێڕ دەبێژن بانستیری بەوێ سیستەمی لێ خستنەوە خستنە خوارێ. سیستەما پانستیر یا فەڕەنسی دەمەکی کورتە هاتیە ناوە عراقێ و جارە یەکەمینە لە عراقێ تێ بەکارئانین و موشەکەکە و دکارەیە هەم ji بۆی باڵەفڕێن و پڕ بلند دفرن ئاژی پڕ نزم دفرن بێ بەکارئانین تۆپێنوی ئۆتۆماتیک تێدا هەنا و موشەکێن 30 میلیمەتری دکارە دەخوەدا بگرێ. حتا نەها 5 وڵات خودیێ vê سیستەمێنە شتێک و ئەس دزانم و رووسایە ئیماراتە عەرەبیە و رووسیاژی ئەو چەکدایە سووریایە و نەها عراق و جەزائیرژی کە ئەو سیستەم دەدەستێواندایە. لە گۆڕی چاافکانیە ئەو باڵەفڕ لە کوو کەتە خوارێ لە کەرکووکێ لە قەزایە نەوەت هاتە خوارێ لە قەزایە نەوەت هاتە خوارێ و زیانێکیوی تەنێ مادی هەبوو و لەسەر ماڵێکی کەتە خوارێ و هێزن ئەمنیە عراقێ ئاگرێوی ڤەمراندن و ئەو باڵەفڕ برن بەغدایش بووی لێکۆڵینێ. لە گۆڕی هێزن سەربازیان عراقیدا لە کەرکووکێ ئاژی هێزن سەربازی عراقی تو گرێبەستێکیوان ئیتیفاقێکیوان دەوی واریدا بە تورکیا نینەک و باڵەفڕ بێ حتا کەرکووکێ وەرە یانی وێ دەمێ هەنێک ئیتیفاق هەنێک و حتا هەنێک جیان بێ و کەرکووک جێیەکی پڕ حەساسە و جێیەکی دەواری ئابووریدا ji بۆی عراقی پڕ حەساسەش بووی ئەمریکای پڕ حەساسەش بووی ئیرانیژی پڕ حەساسە یعنی لە باڵەفڕخانەیە کەیوان هێزن یەکێتیە و هێزن ئەمریکی
مرۆڤ دکارێ بێژی تێدا حاکمن لێ دەناوە دەردۆرێ باژارێ کەرکووکێدا هێزن حەشدی شعبی هەنە و دەناوە کەرکووکێداژی هێزێ عراقی هێزن فدرال هەنە دەدەمەکیدا ئەو یەکچێ دەبێت وەک من گوت و پشتی هەڵبژاردنێ ji dervey daxwaziya Tirkiyeyê Kurdekî ser bi yekêtiyê dibe parêzgar û hikûmeta Kerkûkê tê avakirin û Tirkman û hinek erebên Sunne yên Beşî wê bi pedekê re wê civînê ew civîna ku ji bo Kerkûkê gerek bû hatbakirin baykot kirine. Niha ew agahî bûn tenê ez dixwazim li vir ew agahiyan bidim sekinandin ka em hinekî meseleyê şirove bikin. Meselen yek ji wan de bandora wî li ser pedekê çawa dibe li ser dahatûyê pedekê çawa dibe. Yani çend rojin ez teqîb dikim di nava pedekê de bi taybetî jî di nava balê Nêçîrvan Barzanî Mesrûr Barzanî de şerekî mezin ji nû ve dest pê kiriye kesên nêzî Nêçîrvan Barzanî êrişên pir tund dikine ser Mesûd Barzanî û Mesrûr Barzanî. Yani Mesûd Barzanî bi ew ê dizanin bi sedem dizanin ku hikûmeta Herêma Kurdistanê piştî referandûmê weqasî hatiye lawazkirin hatiye rezîl û rîswakirin û ew yekê bi wê ve girê didin ku Mesûd Barzanî ne tenê berjewendiya Kurdan berçav nagirê berjewendiya partiya xwe jî berçav nagirê sedemê wî jî ew e ku dixwaze beriya ku bimire hemû desthilatdariya xwe ji bo kurê xwe mezin Mesrûr Barzanî bekaribîne û di demekî wisa de Mesrûr Barzanî em lê dinin tekliyewî berastî jî yani ev agahiya an jî ez bêjim nêrîna min e ez nizanim berastî lê tiştekî xuya ye yani Mesrûr Barzanî li gorî Nêçîrvan Barzanî tekliyên wî bi derdorên xwe re pir pir xirab in bi derdorê xwe re pir pir xirab in yani hem di nava pedekê de em lê dinerin pir kes ji kar tên dûrxistin pir kesên dinên ecemî tên teyîn kirin kesên nêzî Nêçîrvan Barzanî hêdî ji kar tên dûrxistin bê bandor tên hêlan û di heman demê de mirov lê dinere hem di nava pedekê de û hem li dervê pedekê de tekliyê pedekê an jî Mesrûr Barzanî an jî hikûmeta Mesrûr Barzanî bi yekêtiyê û partiyên dinê re pir xirab e. Di demekî wisa de ku pedeke hemî hêkê xwe xistine sebeteya Tirkiyeyê xwe kiriye dijminê Iraqê û her car pirsgirêkekî derdixa ji bo ku pirsgirêka di navbera Iraq û Herêma Kurdistanê çareser nebin herî dawiye ku ew pirsgirêk hêdî çareser bibin herî dawiye nêzî 40,000 kesî li gor xwe bekeyfî teyîn kirine û xistine nav lîsteya Mûşeyan ji bo Bexdayê reşandin ku li gorî destûra bingehîn de ew nekarin karekî wisa teyînat bikin teyînat gerek bi ava yekî dinê be ne partiyek li gorî xwe bê 40,000 kesî li daîreyên hikûmetê de teyîn bike û ji Bexdayê re bêje heydê pere bidin me Bexdayê jî êdî mûçe neşand mûçeyê dû mehan direng hat heta niha jî ew pirsgirêk çareser nebûye û hûn dizanin hew hikûmeta goran û yekêtî û ew ê pedekê ye lê yekêtî di nava wê hikûmetê de nemaye alîgirê Mesrûr Barzanî Qubat Talebanî ku di nava yekêtî de ser û çavê Mesrûr Barzanî nabînî û nedîtiye û nexwaze jî bibîne çend mehin hevdû nedîtine an jî bi hevra civîn çê nekirine yani rewşekî wisa xirab de pedeke hemû hêkê xwe xistine sebeteya partiyê û pedeke
بە باڵی نێچیروان بارزانانی تەکیلیەوی پرپر خراپن و بە پارتێندنێرا تەکیلیەوی پرپر خراپن بە عراقرا تەکیلیەوی پرپر خراپە و ji بۆ ناوێژی مرۆڤ لێ دنەڕێ ژغێنی تورکایە پشگیریەکی دنێ نابینێ یعنی پەدەکەژی دەزانێ ئەو ئیتیفاقان و یا تورکیا یا عراقێ هەگەر ئیتیفاقا دوو وڵاتن جیران بێ تشتێکی پرپر ئاساییە لێ ئەو ئیتیفاق تورکیا دەخوازێ وێ دەرباز بکە ji ئیتیفاقێکی ئاسایی یا ئابووری دەناوبەرە دوو وڵاتن حتا ئەمنی ئەو دەخوازێ لە کەرکووکێدا هێزن خۆی ئۆپەراسیۆن بەکاربینێ لە مووسڵێدا بەکاربینێ تشتێک و ئیرۆ چێبووی ئەس باوەڕم ئیران خەبەرێوی ژێهەیە ئەس باوەڕم ئەمریکا خەبەرێوی ژێ هەیە و ئەس باوەڕم یەکێتیژی خەبەرێوی ژێ هەیە ji بۆی و من گوت لە کامپا عەسکەری یا کەیوان ئێڕش هاتیەکردن لەسەر وێ درۆنا تورکایە درۆنا ئانکا خستنە خوارێ لە دەمەکی وسادا بێگومان پەدەکە دزانێک و ئەو ئیتیفاق سەرێ هەرێما کوردستانی دخوا هەرێما کوردستانی تونە دکە لێ ji بۆی وان ئێدی ji بۆی پاراستنا خۆ ئۆ پاراستنا دەسەڵاتداریە خۆ وێ مەجبوری vê ئیتیفاقی ئەمانە و دەناوە پەدەکەداژی وەک من گوت ئەم حرەکەتێکی دەبینن و پەدەکەیەن ئەسلی پەدەکەیەن بەرێ هەمی تێن تەسفیەکردن تێن بێدەنکردن پڕعاجزن و ئەوژی باڵ لە گۆڕی داخویانی و ئێرشێن باڵێ نێچیروان بارزانی و لە گۆری کەسایەتیەن وان ڕۆژنامە نوویسێن وان سەدەم ئەوەکو مەسعود بارزانی دەخوازە هەر تشتێکی حتا پەدەکێژی بکێ قوربانی ji بۆی دەسەڵاتداریە کوڕێ خۆ لەسەر ji بۆی و کورسیا کوڕێ خۆ ساغڵەم بکە و تون بکە بەوێ ڕەنگی کار دکە یعنی دەمێکی وسادا ئەم لێ دنەڕن تشتێکی وسا چێ دەبێ پەدەکە بخوا ئیتر بە قلێشێ لە لینگێ خۆ دخە لە کەرکووکێ بەشدار نابە هەلبکی ئەگەر وانە بەشدار کردبیە دەکاری بوون هەنێک پۆستان بستینن نەهاژی دەکارن بستینن و دە هەمان دەمێدا بەوێ ڕەنگی ڕەزیل نەدەبوون یعنی چ قازانج کرد یعنی هەر کەس ڕەوشە جیۆپۆلۆتیک یا کەرکووکە دەزانێ یەکێتی هێزە یەکەمینە یەکەتی هێزای یەکەمینە یادنێژی ئیران توجاران کەرکووکێ تەسلیمی تورکیا ناکە حتا ئەمریکا کەرکووکێ تەسلیمی تورکیا ناکە تشتێکی وسە ممکن نینە یعنی ممکن نینە ئەمریکاژی تورکیاژی ئەو بکە ئەمریکا تەکلیە یعنی وەقاسی حکوومەتە هەرێمی کوردستان و ژ کوردان عاجز بوو بە سەدەماوەیەکێک و کورد بە تایبەتیژی ددەما شەڕی داعشێ و پشتی وێ خواستن هەرێمێکی نوژ تورکیا ڕاڤەکەن لە کەرکووکێدا دەما ڕیفراندۆمێدا پشتی ڕیفراندۆمێدا ینی ئارمانجا تەڤلیکردنا کەرکووکێژە بۆی ڕیفراندۆمێ و پشتی ڕیفراندۆمێ گوتن کا شەڕ بکەن وە بە مەرا ئیتیفاق کرد بوو کۆ ئەم لە کەرکووکێ شەڕ بکەن شەڕژی نەکردن یعنی ئارمانج دەوردا ئەو بوو لە کەرکووکێ چەند فیشەکان بتەقینن لە هەمبەری ئارتێشە عراقی و ئارتێشە عراقێژی باڵە فڕان ڕابکە کەرکووک ببە حەلە دیتنێ من لەسەر یەکێتیە دەزانن یعنی ئەس ئینسانێکی وەقاسی نێزی یەکێتیە نینم لێ سیاسەتە هەری عاقڵ و یەکێتیە مەشان لە کەرکووکێ شەڕ نەکرد ئەس ڕاست ببێش دڤیا بوو یەکێتیە بەرخۆدا بە بەشداری ڕیفراندۆمێ قەت نەکردبە و نەهێلا بە کەرکووک بەشداری ڕیفراندۆمێ بە تو ئاڤاییان لێ دیسانجی سیاسەت ئەوانی هەری عاقڵ ئەو بووکو لە کەرکووکێ شەڕ نەکرد هەگەر کو لە کەرکووکێ شەڕ بەباش خۆتون یعنی ئەم هێزێ پێشمەرگیان دەزانن لە هەمبەری داعشێ دەبە لە هەمبەری حەشدی شعبی دەبە یعنی ئێرادەیەوان خواستەکەوان کەپاسیتێوان چی ئەم دەزانن ئەس وێ ئینکار ناکەم پێشمەرگە هەگەر کو ببە شەڕی ناوخۆیی ناوبەرە کورد و کوردان لە هەمبەری هەفتوو پڕ باش شەڕ دەکەن
برا کەس نەبێژێ هەگەرکو سوێ شەڕێ پەکەکە و پەدەکێ چێوێ پێشمەرگە شەڕ ناکەن ناوەڵا پێشمەرگە پڕ باش شەڕ دەکەن پێشمەرگە لە هەمبەری کوردان باش شەڕ دەکەن لێ لە هەمبەری دەرەوە شەڕ ناکەن ئەو ڕاستیەکە کی عاجز دەبە بلا عاجز ببە تاریخێ بینن بەرچاوێ خۆ کەنگی پێشمەرگەیان هەگەرکو هێزێکی مەزن لە پشتوان نەبوو بێ کەنگی شەڕێ هێزێکی دنێکردنە مینە داعش لێگاواکو تو هێژی پشتاوان نەبووە شەڕی ناوخۆی هەبووە پێشمەرگە کاریە شەڕێکی مەزن لە هەمبەری هەفتوو بکەن و هەفتوو قڕ بکەن نەوسە ئەف تشتەکە گەرەک نەوێ ئینکارکردن و ئەو گرێدایە بە مانتالیتەیە کوردایەتیەوە هەیە کو ئەم گەلێکی ڕەخ نەدەکەن گەلک هەواڵ و دۆست و تەماشەوان ژوەیەکی فام ناکەن گەلۆ ئەو بەحسا چ دکە ئەو کوردایەتی چییە کوردایەتی سیستەمە میرنشینانە کللتورە میرنشینانە کللتورە چینێ ژۆرە ومە هەر جاری بەحس کردە نەتەوپەرستیە لە هەر جیەکی پیرۆز نەکەن نەتەوپەرستی تەنێت تشتێ باش تداینە بەقاسی وێ تشتێ خراپ تێدا هەنا و نەتەوپەرستی قاڵبەک نینە یەک کاتەگۆری نینە نەتەوپەرستی شکلێ نووی کللتورێ نووی شێوازێ نووی جودا هەنا و لە گۆڕی شەرت و زروفێ جڤاکێ شکل دەدێخۆ لە گۆڕی ئەخلاق و مەنتاڵیتە و بەرژەوەندیە چینە ژۆر خۆڕێک دخات چینێتەی ژۆر چاوابە بەرژەوەندیەوی چاوابن ئێرادایەوی چاوابێ کەسایەتیەوان و پسکۆلۆژیەوان چاوابە نەتەوپەرستیاتە ناسیۆنالیزماتە وسا دەبە چینێ ژۆری یەن کوردان ئەم دزانن چاوانە چینێ ژۆر لە دەما عوسمانی و سەفەویاندا گاواک و ئاغایەک دوژمنێ دەبوو دوژمنەیەکی ئاغایەکی هەگەر نەکاری بوو بەخۆ سەرێوی ژێ بکە وی تاڵان بکە و ژنێوی ببە ئانژی دووفکێ کەرێوی ژێ بکە دوچۆن جەم سوڵتانی عوسمانی ئانژی سوڵتانی سەفەویان شکایەت دەکردن ئەو دەهاتن ئەو ئاغا ژوان دەکوشتن و ئەف لە سیویەکی ئاب دووبارە دەبە ئەو لە کەرکووکێ دووبارە دەبە ئەو حتانەها حتا ئیڕۆژی بەردەوام دکە دەمەکی وسادا ئەم لێدنەرن بویرێن وسا چێ دەبن و من بەرێ داژی گوتیە یعنی ئەو ئیتیفاق و تورکیا لە پەیە عراق سەدیسەد ناکەوە بنوێ باری عراق احتیاجێکی مەزن بەوێ هەیە و بگێژە سەر بەحرا سپیە ناوەڕاست عێراق ژوێزێتر احتیاجێوی بە ئاڤێ هەیە حاڵێ هەری لاواز یا عراقی کارتێ ئاڤەیە گاواک و حتاک و پرۆژێن استراتیژیک چێ دکە ئاڤش خۆڕا چێ دکە بەنداوان چێنەکە عراق نەکارە ژە ئاوا تورکیایە ڕزگار ببە ئەو ڕاستێکە ئەوە ڕاستێکی لێگاواک و عراق بکەوە پێشە دەوڵەتە تورکیای و ڕێکی ژێراڤەکە هەبوونە عراقی وەک دەوڵەت نامینێ و معنیاوی نامینێ و گەلێ عراقی ئەس بەحسە عەرەبان دکەم بە تایبەتیژی vەیەکی قەت و قەت قبوڵ ناکەن عراقی vەیەکی قبوڵ ناکەن نەها باندۆراک و عەرەبێن عراقی گەنجێن عراقی زارۆکیان عراقی لەسەر جادێ لەسەر سیاسەتمەداری عراقی کردە کو هوون گەرەک پێشە تورکیایە بگرن گەرەک ڕێکێ نەدەن گەرەک ئەو ئیتیفاق بەوێ ڕەنگی نەبە ئاف گەیشتە ئەنجامەکی و ئیرۆ لە کەرکووکێدا بویەرێکی وسا چەب لە ساحەیە کوردستانیدا دەنگێک نینە لە هەمبەری وێ نە لە باکوور دەنگێک هەیە نە لە باشووری دەنگێک هەیە لە باشوور وەک من گوت هێزێندنێ کە تنە ناو قڕکەی هەفتوو ئەوی تاوانبار دکا و ئەوی تاوانبار دکا و لەسەر دزیێ و فرۆتنا پترۆڵێ بە قاچاق یەک پرزگرێک دەوی واریدا قەت نینە دەوارێ دنێدا شەڕ هەیە لەسەر کەرکووکێ شەڕ دەکەن لەسەر هەولێرێ شەڕ دەکەن لەسەر سلێمانیە شەڕ دەکەن لەسەر هەر تشتی شەڕ دەکەن لێ لەسەر دزیە شەڕ ناکەن پارتیەن و ژوانڕە تێگوتن ئۆپۆزیسیۆن مخالیف هەممی دەناوە وێ سیستەمێ دانا مانتالیتیاوان ئەوە یعنی ئەوژی دەخوازن ئیرۆ دەنگێکی زێتر کۆن بکەن
لێگاواک و دەنگ کۆمکردن گەلۆ فۆرما وێ حکوومەتێ تێگۆڕتن هەگەر کو پەدەکەژی دەنگان کێم بینە نەخیر پەدەکە مۆرێ خۆ لەوێ سیستەمێ دایە ئاڵەیە کۆماری تێدا چقاندی ئاڵایە قاش و کۆمارە مەهاباتی ئەو ئاڵانەیە کۆمارە مەهاباتی تێدا چقاندە فۆتۆڕافێ مەلا مستەفا تێدا بلند کردی ئەو تشتێن سمبۆلیکن پرزگرێکنینە لێ پەدەکە یعنی حتاک و چەک دەستێویدا بە و ئەو چەکی حیزبی بن پەدەکە و یەکەتیژی ئەو ڕەوش نایە گۆڕت ئەو ڕەوش نایە گۆڕتن نەهاژی لە هەڵبژاردناندا یەک و چارەنویسە هەڵبژاردنان یەک ئالی دەکا لە سەدی سی لە سەدی چل هێزن ئەمنینە و بە قاسی 9 ملیۆن تێدا 9 ملیۆن هێزن ئەمنی هەنە ناویان هاتی نویساندن دەنگ دەدەن ئەو دەنگ دەدەنکی هەرکەس دەزانە و ماڵباتاوان دەنگ دەدەنکی هەرکەس دەزانە لە هەمبەری وێ 1 ملیۆن کەس کو نە ئالیەوانن نەچوونە کارتێ بایۆمەتری چێنەکردنە گاواک و کارتێ بایۆمەتری چێنەکەی تو نەکاری لە هەڵبژاردنێدا بەشداری پێ یعنی 1 ملیۆن کەسێ نەڕەکەبەر یەک و پەدەکە ویەنەکە ناخوازن ئانج یەک وێ سیستەمێ ناخوازن ji بۆی ku باوەڕێوان بە ئۆپۆزیسیۆن و مخالەفەت نینە ئۆپۆزیسیۆن و مخالەفەتە پەدەکە ویەنەکێژی وەکوانن لۆماژی نەچوونە چما بچە جەم پۆلیس و ئاسایش کارتێ بایۆمەتری چێ بکە و مەسرەف بکە و وەختی خۆوەندا بکە دەوردا مەسەلە ئەوە لێ وەک من گوت هێڕشێکی دنێ لەسەرمە هەیە ئەوژی ئەوە هێڕشێن بزاوێن ئیسلامیە کو بە هودا پار بە حیزبوڵڵا را کار دەکەن چاپەمەنیە پەکێکێ و ڕۆژنامەوانێوانژی زێدە بە کورایی ئەو مەسەلە فام نەکردە gelek heval ji min re gotin ya me Hizbullah çi ye me çi qasî dengê wî ye me çi qasî milletê wî ye Hizbullah dengê wî nîne milletê wî jî nîne li dû mehelleyan asêma ye rast e sedî sed lê hêzên wanî operasyonal bi hev re heye min mînak anî yek serkirdeya yek kadirê bizava îslamî dikare li başûr û dika jî her sal bi hezaran xwendevanan kom dike wan rek dixe dişîne Tirkiyeyê ji bo ku bixwînin û wane dibin casûsekî baş dibin kadirê AK Partî dibin casûsê AK Partî niha AK Partî beriya ku desthilatdariyê bêhêlê beriya ku Erdogan bimrê çi dixwaze dixwaze AK Partiyên Kurdî ava bike Talîbanên Kurdî Hemasên Kurdî ava bike çawa Hemas avakirin ji bo tunekirina qeziya Filistînî bêmeعنakirina qeziya Filistînî terorîstkirina qeziya Filistînî û doza Filistîniyan îro dixwazin hemî tiştî ew ye bikin li hemberî vê yekê gerek her kesek derkeve heta ez dibînim gelek kesayetî di nava pedekê de hene tekiliye min pê re hene min ew tişt ji wan re gotiye gotine rast e me tirsekî wisa re heye êdî Yapîçî Oxlu Elî Bapîr û Silaheddîn û nizanim Mela Eleeddîn û wane hemî bi hev re tensîq û qordîniyekî wan pir baş bi hev re heye û bi hev re li ser vê yekê kar dikin loma jî yanî tu lê dinêrî êdî Hûdapar behsa Kurdistana serbixwe dike behsa konfederalîzmê dike Kurdiyekî baş daxive perçem û aleya Kurdî bikartîne jê re deng nayê kirin lê Silaheddîn Demirtaş li hepsê de ye apolekû ye kes nizane û ne tenê ew jî wî dibin li roja merasîma serkeftina Malazgirê ku ji bo toraniyan rojekî simbolîk e Yapîçî Oxlu dibin kelekê Baxçelî û Erdogan û Yaşar Güler û generalên dinê de fotoğrafan pê re dikişînin lê îro Iraq
خەتێن خوا یا سۆر نیشاندا عراق دەبێژە ئیتیفاق تەنێ 10 کیلۆمەتر ji 10 کیلۆمەتران زێتر نەکارێ وەرێ عراق دەبێژە ئەم لە هەمبەری پەکەکێ شەڕ ناکەن لۆماژی نەگوتن پەکەکە ڕێخستنەکە تیرۆریستە گوتن ڕێخستنێکی قەدەغەکریە قەدەغەکری و تیرۆریست جودایە گاڤک و تیرۆریست بە تیرۆریستێک لە وڵاتی تەبی گەرەک تو ڕاستەوڕاست پێرا شەڕ بکەیت بەهانەیەک نینەک و تو پێرا شەڕ نەکەی یادنێژی عراق دەبێژێ پزگرێکێتە بە پەکێکی ڕاهەیە هەبوونا پەکەکە لەناو عەردی عراقێدا بارگرانیە و ئەم ڕێکێ نادەن پەکەکە لە عەردێما هێرش بکە سەر تورکایە ئەموویەکی قبول ناکەن لێ ئەڤ مەسەلە بە ئاڤایەکی چەکداری و هێرش و ئۆپەراسیۆن چارەسەر نابن گەرەک بە ئاڤایەکی سیاسی چارەسەر بن ئەڤ مەساژێن سەرەکە یا بەغداین یا بەغداین ئەڤ یەک گەرەک مرۆڤ بە ئەساس وەربگرێ پاڵی لاواز یا پەدێکێژی ئەوە دەسەڵاتداریەویە پەدێکە نەکارە دەسەڵاتداریە خۆ تەسلیم بکەش بووی هەیڤگشی نەکارە بێژە کاک و کاوەرن یعنی ئەس لە سونا پەدەکێ ئەزی بێژمە یەکێتیە و گۆڕان و نەڤێن و ئیسلامیان ئەزێ بێژم تەمام هون و قاسی جامێرن کاوەرن ئەزێ ساڵێکی هەمی دەسەڵاتداری تەسلیمیەوە بکەم کا هون چ دکەن گەرە تشتێکی جوداتر دکەن ئاننا ji bo ku ez zam tiştekî cudatir nakin biraستî ez naxwazim berçavê xelkê reş bikim û xelek bêhêvî bikim ku neçin hilbijardinê dengê xwe nedin na ez vê yekî nabêjim lê ez dibêjim ew muxalefeta heye heta civaka me heye civakeke ku nekare alternatîfê çê bike alternatîf çê nekirî çima alternatîfê çê bike ma Kurdê Bakur gelek ji vê yekê famkirine na Kurdê Bakur niha jî cardin kak Mesûd du torbê nîskan ji pekekê rabişîne û du sloganan bibêje Kurdê Bakur dîsa çi bikin ji radê camêr ji xaîn dibe şoreşger û dibe serokê hemî Kurdan bangî wî dikin dikin serokê Kongreya Netewî jî Leyla Zana jî kelekî wî datîn yani Kurd wisana dewarê dîplomasî û ji bo ku pirsgirêk di navbera Kurdan nebin ez vê yekê baş dibînim lê ev yek dewarê fikrî de û gava ku tu popülîzmê jî bixêne şirovên xwe de û tu bitirsî jî dewir de êdî dewarê fikrî de tiştekî çê dike ku gel nekare alternatîfekî fikrî çê bike û muxalefet nekare alternatîfekî fikrî çê bike muxalefet dikare باوەڕگە قازانج بکە گاڤک و بە پراکتیکی تشتێک گاڤک و مینەک قاچاغی پترۆلی نەهاژی بەردەوام دکە ناژی هەر ڕۆژ 400,000 بەرمیل نەفت دچە تورکیا و ئیرانیە و لەورژی دچە ئەفغانستان و پاکستانی و بە پەرەیەکی پڕپڕ هەرزان و تورکیا وێ پترۆلی لە جەمخۆ کۆم دکە هەنێکی دشینە ئیسرائیل هەنێکی دیفرۆشە وڵاتێن ئەوروپایە و بە پترۆلە ئەزەربایجانێرا تەڤلی هەفتوو دکە و تشتێکی ژێ دکات هەم یعنی خوا ji بۆی رووسایê ئەو dike yani petrolê Rûsyayê jî gazê Rûsyayê jî difrôşe divê rêyekê de xwe nizîkî Rûsyayê dike an jî tekiliyê xwe diparêzî hem jî welatên Ewropayê nailî bê enerjî bibin û Tirkiye dewlemend dibe ew petrola me dikê pere dikê bomba لەسەر serê Kurdan diteqîne loma ew muxalefet royekê diçin ser cadê rêkê pêşiya wa kamyonana bigirin na muxalefet çi dike muxalefet diçe tevlî referandumê dibe wekî wan tiliya xwe dixe nav merekebê û bilind dike wisa muxalefet çi dike muxalefet dibêje belê ji bo serxwebûna aboriyê dirûjm û stratîjî û siyaseta Nêçîrvan Barzanî ku mala Kurdan xira kir aboriya serbexwe Bexda muflîs e pirsgirêka mûçekûna hene yek sedema wê ye wê demê xalek
خاڵی کاک مەسعود هۆشیار زێباری وەزیری مالیە بوو و پشتڕان لەسەر دزیە دەرکردن لە پەرلەمانتۆی عێراقی پارێزبەندی لەسەروی ڕاکردن دەمێدا تشتێک نەکرد یعنی تشتێک نەکرد و موچەیە خەڵکێ بێگەڕانتیکردن ji بۆی چ ji بۆی ku با بۆم ئەم پترۆلا خۆ دەفرۆشن ئەم دەولەت چێ دەکەن هێدی ما چ پێویستە سەری خۆ بێشێنم قانونی عێراقی دەوارێ مالیە و بودجەدا چ دەبە بەلا سرێ وان بخۆ ئیرۆ نەکەرن ئەو بکەن یعنی وێ دەمێ خەلکێمە و جڤاکێمە و مخالەفەتێمە و پارتیên ku pedekê rex nedikirin li ku bûn çi dikirin gerek mirov vê yekê berastî rex ne li xwe bigire li ser vê yekê معنەیە wî nîne tu xelkî bînî ser televizyonê bînî ser cadê wela bêjî Barzanî xirab e baş e Barzanî xirab e pedeke xirab e li meselên stratîjîk tۆ heta duh pê rabûyî yan pê ranebûyî ئەو کەسێن ku niha muxalîfin birbirê dikin ji bo ku dengan kom bikin li meselên stratîjîk bi pedekê rabûne an na ji bo abûriya serbixwe û talankirina petrolê dengekî xwe derxistina çalakiyekirina deriyê parlamentoyê şikenandina ew masa şikenandina nexêr nekirine girêbesta pêncî salî li dervê îradeyê wan çêbû rast e li dervê îradeyê ketiyê jî çêbû lê hemî keyfa wan hat ji bo ku pedeke li vê petrola dizî hinek pere dide serkirdê van partiyan di rewşekî wisa de bêguman hilbijardin nikare rewşa me çê bike û Yapîçî Oğlu, Elî Bapîr û Silahedîn Bahedîn û Êdinê bi hevra tên civakekî casûs çê dikin civakekî casûs çê dikin civakekî ajan çê dikin û ew civaka ajan li ser serê bakuriyên me yî netewperist jî dibe bela loma jî gerek mirov li vê bi vî çavî bi vê durbînê bi vê dîtinê li meseleyan binêre nek meseleyekî teng wela em dixwazin dewletê çê bikin Kurd gerek dewletê çê bikin apû nayê Tirkiye leşmê dixwazin dîmokratîk leşmê dixwazin niha rewşa Kurdên Îranê Kurdên Rojhilat çima ez her car dibêjim ji hemî parçeyan çêtir e ji bo ku ew rizgarî bûne li kesên wisa ku gotinên wisa dikin hemî derketine hatine derve kesî wan li Îranê nemaye û Kurdên Îranê jî guhdarî wan nakin partiyekî siyasî weqasî bandorê wî li ser Kurdê Îranê nîne yek Kurd loma jî niha lê binirin hûn bi xwe lê binirin li televizyonê binirin hunera herî resan herî orjînal ya peşketî ya Rojhilatê Kurdistanê bi îmkanên pir biçûk hunerê wan gelekî xweş e hunerê xweparastin e huner li Kurdistana Iraqê bûye fahîşe her hunermendek nebe fahîşe nebe ajan filmê wî negirin çi pêra nekin nabe hunermend dernake û televizyonan jî ez rastpêş dewarê mentalîte û stratîjiya siyasî de piştî yanî serhildana jîna Emînî ku serhildanekî Kurdistanî bû û dirûjma wî jin jiyan azadî bû wisa kir ku Ezerî û Faris lêxwedî derkevin wê dirûjmê bilind bikin ew pir giring e gava ku tu nekarî dewletê xwe çê bikî yek rekpêşiya te heye ew jî dîmokratîzekirina ew ê beramber e kesî negotiye ku tu meseleya xwe ji bîr bike ji bo birayetiya gelan û dîmokrasiya filan û bêwanî na li Îranê niha ne Ecem ne Ezerî ne Faris ne Kurd ne Belûç meseleya xwe netewî û nasnameya xwe netewî neawîştine aliyekî lê dema ku serhildanek çê dibe ku serhildan em lê dinarin li Seqzê diteqe lê li Tehranê dengê xwe vedide û li Tehranê lêxwedî derdikevin li Şîrazê û li Ehwaz lêxwedî derdikevin Ereb û Belûç lêxwedî derdikevin
دەوێ سەرهەڵدانێدا کەس مەسلەیە خۆی نەتەوی ئەوە ناکە ژبیر ناکە لێ کەژی بە سلۆغانین ڤاڵا ئەم دەوڵەتە کوردی دخوازن بژی کوردستان وێ سەرهەڵدانێ سابۆتە ناکە کو دکەوە خزمەتە دەوڵەتە ئیرانێ چونکو دەوڵەتە ئیرانی دەوڵەتە تورکیای لەسەر یەک تشت دژی گاڤە کوتو بێژە بژی کوردستان یێدنێژی بێژن لێ بنەڕە ئەو دخوازن عردێمە پارچە بکەن کوردستانی ڤەقەتینن مە بچووک بکەن ئەو پیلانە ئەمریکای پیلانە ئیسرائیلی و فلانۆ بێوان دەمەکی دەکوتو نەکاری چێ بکەی ئەو دروشمانە کوتو داوێژی ئەو دروشمێتە ژغێنی خزمەتکردنێ بە ئاکەپە و ڕژێمە ئیرانی فایدەیەکی خۆ هەیە نینە لۆماژی ئەس دەبێژم جڤاکە کوردێن ئیرانێ هەمی جڤاکان پێشکەیترە دەوارێ ئەکادیمی دەوارێ استراتیژیک دەوارێ سیاسیدا لێ بنەڕە بەڕاستی لە وردە دەستکردیان پڕپڕ مەزنانە لێ مەخابن مرۆڤ نابینێ کەسایەتیە پڕپڕ مەزنە ئەکادیمیوان پڕپڕ مەزن لێ کوردێوانی کو هاتنە دەرڤە لێ بنەڕە چاوانە نەتەوە پەرستێکی کۆر ڤاڵە بێچارەسەر فارس مە دخاپینن ئیرانی مە دخاپینن مە بکارتینن مە ناس ناکەن مە بچووک دەبینن ئەسڵ و ئەساسێ vەیەکیژی لە هوندورێ ئیرانی و ڕۆژهەڵات دانینە لێ ئەڤ ڕاستە لە دەرڤە کورد و یعنی کورد و شاپەرست و ئێدنێژی ئەزەڕیژی نەتەوەپەرستن دژی هەفتونە ئەو تەبیعەتێک و تایبەتمەندیەکی دیاسپۆرایە لە دیاسپۆرادا ژیوسەیە ئەزنها لە بلجیکا دژیم ئەز نەکارم لە بروکسلی هەرم بە تورکە کڕا لە چایخانەیەکی ڕوونم گوتوبێژێکی خۆش پێرا بکەم من لە ئیستەمبۆلی کریە من لە ئیزمێرێ کریە من لە ئەنتالیای کریە بە تورکێن من لە سەر بەحرا ڕەش کریە من لە دووزجە کریە بە تورکێ هەری فاشیستە ڕۆنیشتی من لە چایخانێ من پێرە گوتوبێژ کریە پرزگێک ئاوا گەرەک بە گەرەنگی چارەسەر بێ فلان و فلان و فلان و فلان لە دەرەوە تو نەکاری بکە ئەوش بێ کوردانژی ڕاستە یعنی ئەv دیمەناکو هون لە دەرەوە دبینن ئان لەسەر سۆسیال میدیای دبینن ئەو دیمەنە ڕاست نینە دیمەنە هەی ڕاست ئەوە کو لە هوندوردا لە هوندوردا وەک مامۆستا عەباسی وەلی دەبێژێ بایۆپۆلەتیک یعنی سیاسەتە ژیانێ پڕ بەهێزە کوردی ئیرانێ دارستان تێ شەوتاندن بەخوا لە بەندە دەوڵەتی ناسەکەین دارستانی خۆڤە دەمرینی گەلک جوانەژی شەهید دەبن کۆڕۆنا دێ بەخۆ تەدبیران وەردەگرێ لە مەسەلەیە زماندا تشتێک و زارا محەممەدی دکە تو پارتی نەکارن بکەن چ دکە دەخوازن وی بەکاربینن خواستنژی وێ بەکاربین پشترا گوتن لێ بنەڕن ئیران مافێ کوردان مافێ زمانی کوردی فارس ئەو سادەکەن و ئەزەری و سادەکەن و کوردان ناس ناکان و ناخوازن کورد زمانی خۆ پێش بخەن لێ مەسەلە ئەو نەبوو ئەز ڕاستی شۆڕە بێژم هەنێک پارتیین نەتەوە پەرستێ ڤاڵا ئێک و لە دەرڤەنە نەکارن تشتێکی بکەن خواستن سەرێ زارا ئەمینی بخەن ناو بەڵایەکیدا لۆمە ئیرانی ئەو گرت پشتە دیتن کو نەوسایە بەردە یعنی لە ئیرانێ مەسلەیەکی جوداتر هەیە نزیک بوون ئەوانش بووی مەسەلەیە کورچی وەک مەسەلەیە تورکیانینە نزیک بوونە عراقی قەت نینە شخوا عراقی عەرەبەکی هەری نەتەوە پەرستژی هەری ناسیۆنالیژی قبول کریە و کورد بەشەکن ژوێ دەوڵەتێ ئەو کورد ئەو عراق بەریا هەر تشتی دەوڵەتە دوو نەتەوەیانە نە دەوڵەتە نەتەوەیەکیە ڕاستە لە تورکیا ئەڤ نینە ئەلیتا سیاسی ئەڤە قبول ناکە لێ احتیاجیان بە دیموکراسی نینە لە دەمەکیدا و ئەز نەکارم خۆ بژینم لە هەمبەری جینۆسایدێمە لە هەمبەری جەهالەت تێمە ئەز نەکارم فایدەژی ئیمکانی دەوڵەتێ بستینم و دەوڵەتژی نەکارم چێ بکەم و نەکارم خۆشی بپارێزم مەدیت مە لە شەڕی خەندەقی چ قاسی خۆ پاراست حقیقەتە یانی چ قاسی مەخۆ پاراست چەند ڕۆژان مەخۆ پاراست ئەنجامێوی چ بوو دەدەمەکی وسەدا احتیاجێ مە بەوێ دیموکراسی هەیە ئەم دیموکراسیەش بۆی خۆ چێ دکەم نەژ بۆی وە ئەحمەق تێمەکەن
vەیەکی خرا مەکەن بە دروشم و سلۆغانین ڤاڵاڤاڵا ئەو دروشم و سلۆغانین وە یێ ئاکە پێێنە ji xwe ez dibînim gelek Kurdên AKP hene vêyekê dikin hûn nekevin nav vê oyînê hûn henekî mejiyê xwe vekirî bikin û bi vê rengî mirov dikare encamên baş bû bistîne siyaseta herêmê nakokiyên di navbera hêzan de gelek caran di feydê me de ye ê ku li Kerkûkê me dît Îranî nayêlin Tirk bikewin Kerkûkê Amerîkayî nayêlin Tirk bikewin Kerkûkê di demekî wisa de mirov dikare feyde ji nakokiyê wan bistîne û di nava civakê de ji dervey qutîk û reş û ji dervey ejendeya partiyan ku ejendeyekî teskî berjewendîxwazî hîzbî dogmatîk û siyaseta wanî rojêya ji dervê wê mirov bikare hinek projeyên civakê çêdike hinek civakên sivîl çêbike mîna Kurdên Îranê de ku bi xwe mûzîka xwe zimanê xwe siyasetê xwe jîngên xwe diparêzin tu jî civakê xwe biparêze heger tu opozisyonî here Bexdayê xwenîşandan bike li pêş Wezareta Perwerde bêje şandina xwêndevanan ji bo Tirkiyeyê li ser asayîşa netewî ya Iraqê û ya Kurdan tehdîd e vêyekê bidin sekinandin qedexe bikin bizane Iraqî ew dikin here mehkemeya destûrî wê şikayetê bike ên ku çûn mehkemeya destûrî ku gotin em mûçeyê xwe dixwazin karê me bi nakokiyê pedekê û Bexdayê ranîne gerek mûçeyê me ji Bexdayê were û bikevî destê me çar mamosta bûn çar mamosteya Kurd bûn hêz li pişt wan nebûn pereyê wan nebû çar mamosteya wan ku berîka wan tiştek tê nebû cêba wan tiştek tê nebû yanî di rewşekî wisa de hemû hêz dikarin vêya bikin heta ew partiyek ku PKK çêkiribûn ku Iraq qedexe kir yanî li şûna ku partiyên karên beredayî û bêmecna bikin barê partiyekî dinê bixin ser milê xwe an jî li wir tenê beyreqa HDP û Dem Partiyê heldin an jî propagandê ji bo Rojava bikin dikarîbûn vê çalakiyê bikin biçin Bexdayê bêjin lê binerin filane partî filane kes her sal her heyv weqasî xwêndevanê me dişîne Tirkiyeyê ji bo xwendinê û Tirkiye jî dike ajan ey mehkemeyê Iraqê ey mehkemeyê destûrî tu vêyekê çawa dibînî bizane mehkemeyê destûrî ev ya qedexe dike an sedî hezar qedexe dike lê gavek ku eqil nebe mantiq nebe mêjî mêjiya netewperstiya kor be wisa dibe û kîjan partî vêyekê nake hemû dikin ez naxwazim ji vê yekê zêtir dirêj bikim berastî jî bûyera ku li Kerkûkê çêbû bûyereke gelek tiştan nîşanî me dida gerek em şirovên nû yên cuda jêra bikin meseleya operasyona Tirkiyeyê jî meseleyeke tenê girêdayî PKK nîne girêdayî hemû Iraqê ye girêdayî hemû Kurdan e û ew operasyon wisa fam nekin ku tenê li ser PKK li Metînan û li Zapê operasyonekî dinê îslamî hemasî bi hemaskirdin û bi Talîbankirina dû parçeyên Kurdistanê heye ji vê yekê fam bikin Loma jî Yapîçî Oxlu beriya sê rojan çû li bibûneya merasîma melazgirtî ew fotoğraf pêşkêş kir di destê min de sedan belge û tiştên bi vê rengî hene ez dikarim ew bikim yanî ez dikarim bisermînim ku tiştekî wisa heye berastî ev yek gerek mirov biçûk nebîne lê binerin ya din lê binerin li yekî dinê binerin yek deqe lê binerin ew jî Elî Bapîr ne wisa yek û sê jin anîne
دەچەجەم قاسم سولەیمانی دەبێژێ ئەس شەڕی ئیمپریالیزمی ئیسرائیل دەکەم پەرە بدە من دەچەجەم سعودیان دەبێژە ئەس وەهابیمە بەعەسڵێ خۆ پەرە بدە من دەچەجەم یەکێتیە دەبێژە من ناوێ خۆژە بزاڤە ئیسلامی گۆڕی ji بۆی بزاڤە دادگەری ئەم لایکن سیکولارن هەنێک پەرە بدە من ماڵە تاالبانیژی هەنێک پەرە دەدەنێ دچەجەم پەدەکێ خۆدەکێ کورچینەتەوە پەرست هەنێک پەرەن ژوانژی دستینە بەوێ ڕەنگی خۆ دژینێ و سێ ژن ئانینەک و ژنێنوی ئەن داویێ بە 30 ساڵ 40 ساڵی ژوێ بچووکترن و دەبێژێ ئەو لطفا خودەیە کوڕێویژی لە بەریتانیایە لە ناوە چ کاریدایە ئەس ناخوازم ببێژم مێدیایەوی ئێڕشی هەری مەزن دەکەن سەر سلاحەدین دەمیرتاش قاشە و سلاحەدین دەمیرتاش چوویە هوداپاری کوشتنە لە خۆنیشاندانی کوبانێدا یۆ بابوو هوداپار ما چەند کورسیەوانەنە ما چەند میلەتێوان هەیە ئەو ما ئێن کولەور هاتن شەهیدکردن 36 کەس جوانە هەدەپەیی نەبوو چۆوە یعنی وسە چێ و سلاحەدین دەمیرتاش و پەکەکێ چوون هوداپاری و حیزبوڵڵاهی کوشتنە چۆوە چێ بوو ینی کا ئەڤ یەک ڕاستیاوی نینە یانی تو ڕاستیاوی نیە تو چما vê پرۆپاغاندەیە دەکەی ji بۆ هەنێک پەرێ ئەردۆغان معنیاوی چییە کە ئەس دکارم هەمیان نیشانیوە بدەم چی دی هەیە محەممەد بازیانی لێ بنەر محەممەد بازیانی ئەو ئاژانسیاکیە ئانادۆڵ باشە یعنی ئاژانسە ئانادۆڵ چۆوە هەر ڕۆژ جێ دەدێ نوچە و داخوێنیە محەممەد بازیانیەکی محەممەد بازیانی چۆوە چما نادەیەکی دنێ دەوردە چ نەهێنی و چ سڕ هەیە ئاژانسە ئانادۆڵێ کو ئاژانسەکە 100% لە بن کۆنتڕۆڵی میتێدایە 100% لە بن کۆنتڕۆلە ئاک پارتی و ئەردۆغاندایە کیشتڕەوێ هاسانکاریە دکە لە هەمبەری چوێ هاسانکاریە دکەن بەرسیفاوێ بدە ئیرۆ دڕۆناوان لە تورکیای کەت سبێ استراتیژیاوان دکەون هونێ شەر مەزار ببن ئەموە وس ئەم لەوە نابورینن هون بێن دەرفەژی ئەم لەوە نابورین چۆوا کەسێ جینۆسایدا یەهودیان کردن خۆڤە شارتن چوون بەرازیلیایە لەور ئەو گرتن کشاندن مەحکەمێ هون لە دەرڤەژی وسا دەبن ژوێ زێدەتر خۆ شەرمەزار نەکەن جاسوستی تشتێکی پڕ عەیبە بەتایبەتیش بە ناوێ خودێ و بە ناوێ ئیسلامێدا ئیسلامێ سیاسیە هەری قەشمەر ئیسلامی سیاسی کوردان ژبێ و طریقەتاوان شافعیە طریقەتا مەدینەیە تەنێ لە تێکستی عەرەبی دنەڕێ لێ تورک و ئیسلامێن دنێن سیاسی لۆما وەقاسی حەنەفیەت ئەساس دەگرن لۆمە سەدی هەشتێ و قسوور مسلمان حەنەفی نەژبێک و حەنەفی ڤەکریە ji بۆی ku wê dînê tu bikarê li gorî berjewendiyên xwe eyar bikî lê Kurdê me û Kurdekî me û musulmanê siyasî bibîne ku xizmetkarê dijminê Kurdan nebe yekî ji min re bibîne yekî bes yekî bibîne مسلمانی سیاسی وڵاتپارێز و ئەزوانە بینم کەنێکێ و ئەم هەنێکی مەسرفێوان بکەن و ئەموان بشینە لۆزانێ و ئەو حکایەتە ناو تشتێن بەڕەداینە ئەو سیاسەتاوەی بەڕەداییە دەفجێ بردن ئەو بەڕەداییە مسلمانی سیاسی یە کوردی یە شافعی یە سونی ممکن نینە وڵات پارێز ببن ممکن نینە دیموکرات هون وە درەوانە شکیڕان دەکەن ئەڤ هیوادارم ئەڤ یەک ببە دەرس لەسەر vê bingehê گوتوبێژ لە سوسیال میدیایە لە مەکتەباندا لە حتا لە بارەگیان حیزبیدا لە شوونە ئەو گوتوبێژن ڤاڵا یا ڕۆژنامەڤانên mîna qazan
یê partiyan ku dikin hemî valan popîlîst in tenê ji bo popîlîzmê ew dikin pê li xetê sor nanin ji qutîka reş ya hîzb û ya civakê dernakevin û nekarin xizmetekî bikin nikarin ew ji bikin loma jî her partiyek deh panzdeh televizyonê wan hene lê sibê heta êvarê deh panzdeh kes li wan nameyîzînin bernameyekî din silav û rej ji we re dem baş.